ل پردستانە منبیملەتێ من ئازا خوندی و کرەمێ سەات خۆی و خانەەوە دەکەی زیاتر لە نیوسسەداەیە لە بەشی کوردی لە رادییۆ یەلیوان خزمەت دەکەن سەردەمانێک حکوومەتتی ئەرممینیا بە هۆی قەیرانانی داراییەوەنیازی داخستنی ئەم بەشە دەکات بەڵام ئەبیی راادۆی کوردی وا لە کەرەمێ سە یاد دەکات ڕۆژانە دووری دواز ده کیلمەتر بە پێ ببڕێت تەنیا لە پێناو ئەوەی پەخشی زمانی کوردی بەردەوام بێت. مامستا کەم وها باسی ئەم ڕۆژانە دەکات. لیم منندگووت وەکی پیشمێرگیمێ چەوە پەی دچنە مۆڵی دچنە چولی ش و ئەس ئیز نۆمنهەیە ئەسحاتۆنی مۆلیژی؟ بە هەرم ڕۆی ژڕیێژی هەرمە ماڵی میراتی 54وار ساڵ خزمەت و شەونخونی کەرمێسەات چەند ساڵێکە کەوتوۆتە دەستیتیتاڵی کوڕی هااتە ڕژەاییرۆ ژیاننی ساتیهش دکردنە حنی 1940 بۆ بۆی منتەمە ئیشکرد. ۴داننێکی تەندروسییاوی نە باششبوو. ۴ی ئیشناکە ماڵداە. دیسە ئەبێژن وخت بەرسێ ئەو هەن ئەز دیسە ب بی ووی دەبم تەمەەن و نەخۆشی هێز و جڵەی ئاپێککەرەمی سس کردووەسەرەڕای سەختیەکانی ژیانی ئەو تەنیا یەکداخوازی هەیە ڕوژە ئیر و یەکتی. گەلی کوردڕ خاازم بە گەلی کورد سربەست پە قزابە ئازۆبە ئازایەوەی بووی گەلی کوردی لە چۆقلبی دنیاەیە.کەرەمێ سەات لەسی بەفرامباری ساڵی 19 1970 لە گووندی حەکۆی ناحەی تالیین لە ئەرمەەنستان لەدایک بووە و هەر لە وێش خوێنندنی تەواو کردووە. لە ساڵی 19۶ەوە، لە رادیۆی دەنگی ەرریوان دەست بەکار بووە. کاتێکیش بە هۆی خراپی ڕەوششی ئابوووری، دوازدە خەباتکاری رادییۆ ئەرمەنیستان جێدەهێڵن بەهێزی هەستینەتەوەی کەرەمێستات وا دەکات. دەنگی کوردی راادیۆ ەرریوان بە زوڵای تا ئەمڕۆ هەر بەزیندیی بمێنێتەوە.